خۆشەویستانم سڵاو. لەبەرئەوەی چەند ڤیدیۆیەکم بەدەست گەشتووە لە ڕێگەی سمولیەوە کە گۆرانی زۆرێک لە گۆرانەکان ئەڵێنەوە بە ئاسانی و میوزیکتان لەبەردەمایە بوترێتەوە و ئیکۆیەکی خۆشیە درێتەوە، چەند ئیفێکتێکی ئەچێتە سەر و ئەوەنەی تر دەنگتان خۆشەکە وازانن ئیتر تەواو زۆر باشە، بەڵام لەگەڵیشە هەندێک کەم و کوڕی داپۆشێ. بەڵام ئەگەر لە ڕاستیا تۆ گۆرانێکە وا بڵێی، هیوادارم وا بتوانن بیڵێن، بە پێی ئەزموونەی هەمە ئەتوانم تەسحیح یاخود correction یاخود ڕاستکردنەوە بە کوردی هاوکاریتان بکەم لە ڕاستکردنەوەی ئەو ئەداء هەڵانەی کە ئەیکەن لە ناو گۆرانیەکانە. بێگومان ئێمە هەموو یەکێک لەو گۆرانیە، بە تایبەتی ئەو هونەرمەندانەی پێش خۆمان لە زەمەنێکا کە گوێمان لە گۆرانیەکانیان بۆ جوانترین یادەوەریمان لەگەڵا پەیدا کردووە. بۆ نمونە گۆرانی بیرتانەکەمی هونەرمەند عەدنان کەریم، بەڕاستی بیرتانەکەم ئەو کاتە گوێ لێگرت ئێمە هەموو بیری کەسە غەریبەکانمان ئەکرد کە لە دەرەوەی وڵات بوون. بەڵام بەداخەوە ئێستە کە گوێ لە هەنێک ئەگری ئەو گۆرانیە ئەوەڵێتەوە یاخود لە نازانم یەکسەر پۆستیش یەکا لە هەموو social media و لە هەنێ page یش ئەگەر هاوڕێشتی بۆ بێ وا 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 وەڵێن دەنگی چەند خۆشە ئەم کەسە دەنگی چەند خۆشە. نا کاک گیان، ئەوە خۆ هەڵخەڵەتاندنی پێ وترێ. ئێمە ئەو هەموو یادگارە جوانەمان لەگەڵ گۆرانەکانی هونەرمەندەکانە هەموو بە گشتی، بە تایبەتی ئەم گۆران. بەڕاستی ئێستا من کە گوێم لێ بێ بە دەنگی هەندێکتان بیری کەس ناکەم، هەر ڕقم لەو کاتەشە کە بیرم لە خەڵک کردبێتەوە، بیرم لە کەسێک کردبێتەوە. تکایە هیچ نەبێ یادەوەرەکانمان مەشێوێنن، هەر بۆ هاوکاری ئەوە، بۆ ئەوەی گوێچکەی کەسمان بە هەڵەیان نەڕوا و کەسیشمان بە هەڵە بە کەسێک نەڵێن دەنگی زۆر خۆشە. تکایە گەر بتوانن چەند ڕێنمایەک هەیە لەم وتنەوەی ئەم گۆرانیانەیە، هەوڵەدەم بە چەند ڤیدیۆیەک بۆتانی بڵاو کەمەوە. با گوێمان لێبێ ئێستا تۆزە بە تۆزە، کەمە کەمە، هەنگاو بە هەنگاو گۆرانێکە ئەڵێینەوە، بتوانن چەند بیرۆکەیەکی لێوەرگرن و بە پاکتر و بە جوانتر بیڵێنەوە. لە سەرەتای دەستپێکردنەوە هەمووش یەکسەر ئێوە لە یەکەم تۆنی گۆرانی وتنەکەوە هەڵەی ئەڵێن. هەموو خۆی گەر گوێ لە تۆنەکە بگری ئەم نزمی تیا بۆ بەرز هەموو شەوێ کۆتری دڵم باڵەگرێت و بەرەو لای ئێوە فڕێ. سەیری کەن لەبەرەوەی هونەرمەند عەدنان کەریم وردە نەبرەیەکی لە قورگیایەتی زیاتر لێرایە. باشە من هەنێ جار لەوانەیە بەپێی تەبەقەکەی بەڕێزیان من نەتوانم ئەوە بڵێم مەجبورم چی ئەکەم؟ بەرەو لای ئێوە فڕێ. ئەگەر دیقەت بەن چونکە ئەمەنەی چەناگەمان ئەمەنی دەموچاومان ئێمە پێشتر لە ڤیدیۆکانی ترا باسم کردوە ئەم هەموو space ەمان هەیە، ئەم هەموو بەتاڵاییەمان هەیە، ئێمە ئەمانە بەکار نایەنین، هەر دەمەکی ئەوەنە بەکارێنین. نا دەم کەرەوە لە کاتی گۆرانی وتنا گوێ مەدەرە نە میکیاجت، نە دەمت، نە لوتت، نە ڕوومەتت، نە نازانم چیت. بە تایبەتی هونەرمەند عەدنان کەریم کەمێک ئەتوانین بڵێین لە ژێر کاریگەری قوتابخانەی محەمەدی ماملێیە هونەرمەند، بۆیە کەمێک لە کاتی ئەدای گۆرانی وتنەکانیا مەجالی swing ی هەیە، چۆن ئەڵێی ئەمە لە جازا پێوترێ swing، بڵێن وەکو یاریکردنە بە تۆنەکان کە بێت و بڕوات. لەبەرئەوە بەڕای من ئەگەر بتەوێت تۆ کۆپی گۆرانیەکانی هونەرمەند عەدنان کەریم بکەیتەوە، ئەگەر نەتوانی ئەو وردە نەبرە جوانەی ئەو لە قوڕگا دەربێنی، هیچ نەبێ نەشازی مەیڵێ یاخود بە تۆنێکی درێژ مەیڵێ، هەر تۆنێکی سادە، چونکە نەشاز دەرەچە خۆش دەرناچێ. باشە چۆن ئەبێ خەڵک لە شاخێکەوە یەکەم جار بە بازە بگاتە خوارەکەی؟ نا، ئەبێ بە چەند هەنگاوێک ئەنجا بێتە خوارەوەی. ئەگەر دیقەتی من بدەن ئەمە شێوەیەکی لەوانەیە ڕەنگە هەستت پێ نەکردبێ یاخود پێت عەیب بێ یاخود پێت شەرم بێ کە بەکاری بهێنی، نەخێر زۆر ئاسایە کە ئەگەر تۆ لە تۆنێکت بۆ نەهاو بە قوڕگە توانی بە دەم یاری بە تۆنەکان کەی، بڵێین بە چەناگە ئەبەمەی ئەم شەویلاگەی خوارەوەت. با بیڵێینەوە ئەم جارە با گوێمان لێی بێ. بەرەو لای بەرەو لای ئێوە ئەفڕێ. لادات و لە پێشاندا لەسەر لووتکە لادات و. لە ئێو ڕوو لە شەوقی. ئەها من ئەمەتان هاوکاریتانەکەم لەمەودوا ئەمە بجوڵێنن. ئەم شەویلاگەیە بجوڵێنن بەکاری بێنن لە کاتی گۆرانی وتنا بڕواتان بێ زۆر زۆر space ئەیاتێ زۆر جێگە دەیاتێ بتوانی یاری بە tone ەکان بکەی نەشاز دەرنەچێ. سەرقام و سەرکۆڵان ناو ماڵەکان لەنگارە گرێ ئینجا بەرا و کورەی دڵتان هەڵدەفڕێ هەڵدەفڕێ. بیرتانەکەم لەم غوربەتە سەختەمەوە بیرتانەکەم. تۆ بڵێیت و نەڵێیت ئەو گۆرانیەی هونەرمەند خۆی وتێتەوە ناتوانی 100% وەکو ئەو بیڵێیتەوە هەموو نەبرە tone ی قوڕگە دەنگەکانی بەکار بێنی لەبەرئەوەی هیچ نەبێ بە نەشازی تیامەکە ئەگەر لەناوە ناتوانی ئەو لەرەیە بەکار بێنی وەکو قاسپەی کەو کە لەناوەیە بڵێین تۆ بیهێنەرە دەرەوە شەویلاگەت بەکار بێنە یاری پێ بکە تا tone ە جوانەکانت بۆ بێ. ئارەزووی دیدارتانەکەم. زۆر بە نەرمی ئێڵێ ئارەزووی دیدارتانەکەم یعنی لە ناخی دڵەوەیە ئەم ئارەزووە ئەخوازێ بە دیدارتان شاد بێ بەڵام باوەڕتان بێ ئەوەی زۆرینەی ئەم گۆرانی وتۆتەوە کە ئەم بە تایبەتی ئەم بەشەی وتۆتەوە قەت هەست ناکەم کە ئەو ئارەزووی دیداری ئەو کەسە بکا کە بیرێکا بۆ لەبەرەوەی بەو هەستە جوانەوە نەدوتووە بێگومان هەر بڵێیت و نەڵێیت ئەمە ئەمە ڕاستیە ئەگەر کەسێک پێشتریش لە ڤیدۆکانی ترا باسم کردووە ئەگەر کەسێکت لە دەست نەدابێ ناتوانانی زۆر 100% هەست بکەی بە بەر گۆرانیەکە یاخود بەس بەر مۆسیقایەکە کە باسی دابڕان و باسی جیابوونەوە بکە ئەگەر لە دەست دانێک ئەگەر نازانم لە دنیا پڕێتی لە چیرۆکی ناخۆش ئەگەر ئەو گۆرانی کە ئیڵێی خۆت بەسرت ناتبێ زۆر بەکەمی ئەتوانن دڵنیا بن زۆر کە من ئەوانەی بتوان ئەو هەستانە بگەێنە گوێگر هیوادارم سووتان لێ بینی لەبەرەوەی شوێنە سەختەکانیم پێ نیشانان بە تایبەت. ئارەزووی دیدارتانەکەم بیرتانەکەم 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 بیرتانەکەم. هیوادارم کەمێک ڕوونکردنەوەم دابێ و سوودی لێ ببینن. تکایە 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 ڤیدیۆکانتان بڵاو مەکەنەوە مەیدەنە page ەکان خۆتان بە مەشهور بزانن لەبەرەوەی دڵنیابن ئێستە بەلای خۆتەوە خۆشە پاش هەفتەیە دەشە و مانگێکی تر گوێت لێ بێ و ئەنجا هەستی پێەکەی یان خەڵک پێت ئەڵێ کە ئەمە نەشازت کردو دوای ناتوانی لای بەی لەبەرەوە هەتا 100% دڵنیا نەبیتەوە لەو گۆرانیەی کەوتوتە پۆستی مەکە. ئاساییە بینێرن بۆ من من گوێم لێگرم هەروەکو پێشتریش کە ناردووتانە زۆر سپاس ببورن کە من هەنێک گۆرانی کەڵەکە بۆ بەسەرما هەوڵەدەم بتوانم چەند ڤیدیۆیەک لەسەر چەند گۆرانیەک دروستکەم بەڕاستی ماشەڵا ئێوە زۆرن و منیش بە تەنها و بە پێی کات و ساتی خۆشم کە مەجال هەبێ ڤیدیۆکانتان بۆ دروستەکەم هیوادارم سوودی لێ ببینن کە هەڵسەنگاندنمان بۆ کرد با بە ڕوویەکی جوانەوە بتوانین پۆستی کەین ئێمە ناڵێین گۆرانی مەڵێن هەروەک وتومە لە هەموو کاتەکانی تریشا هەموو کەسێک ئەتوانێ گۆرانی بڵێ بەڵام هەموو کەسێ نازانێ گۆرانی بڵێ ئینجا با ئێوەش یەکێک نەبن لەو نەزانانەی کە نازان بە نەزانی گۆرانی بڵێن با هەم بتوانن گۆرانی بڵێن و هەم لەگەڵیشیا بزانن چۆن گۆرانی بڵێن ئومێد دەکەم سوودتان لێ بینیبێ خواتان لەگەڵ ڕێزێ مەلی سەعید کوردە قبوڵ کەن.